لەو ڤیدیۆیەدا بەتەمام باسێکی زۆر تایبەت و خۆش بکەم بۆ هێندێک لە ئینسانەکان سەرکەوتوون هۆکاریکەی چیە بەختەوەرن بە شانسن یا چ دەزانن زۆر بە کورتی ئەو قسەیە دەکەم و سرنج ڕادەکێشم بۆ درێژی و ڤیدیۆیە کە فێرتان کەم بۆچی هەندێک کەس سەرکەوتوون و هێندێک کەس بە پاشکەوتوون. سیمەنی پەریزەنم وەک نووسەر و دەروونناس لە خزمەت و داهەم ئەگەر تالان لە لاپەڕەکەی مندا بووبێن دەزانن کە ئەو فێڵانەی کە هەست دەکەم دەتوانێت ژیانتان خۆشترکا بۆتان باس بکەم و ئەنگۆش بە دیتنی هەر ڤیدیۆیی لە من ئەوە شەک مەکەن کە یەک شت فێر دەبن یەک بابەتی باش کە دەتوانێت گرەیەک لە ژیانتان بکاتەوە واقعیت ئەوەیە کە ژیانی مە پڕ پڕە لە گرێ و گرە و کەسێکە دەزانێت گرێکان جوان بکاتەوە بێگومان سەرکەوتوویە خۆشەویستان بێنە سەر باسەکەی خۆمان باسەکەمان سەرەوەی کە بۆ هێندە کەس موفقن شا لە لای خۆتان بڵێن موفقیت یانی وەی کە زۆر حەول بدەین زۆر تێبکۆشین زۆر ماندوو بین زۆر هیلاک بین زۆر کارام بکەین زۆر خەفەت بە خۆمان بدەین بەڵام ئەمن پێت دەڵم کە مەگەم هەموو ئینسانەکان تەلاش ناکەن مەگە هەمومان هیلاک بوونمان نییە مەگەم هەمومان دانانیشین ئامانجەکانمان بەڕەسی دەکەین فلەی دەکۆڵینەوە بزانین چۆن بە ئامانجەکانمان بگەین حەول دەدەین تێدەکۆشین هیلاک دەبین ماندوو دەبین بەڵام بۆ هێندێک کەس سەرکەوتوو دەبی و هێندێک کەس بەداخێکی زۆر گرانەوە لە نیوەی ڕێگا هەمیشە دەیبڕێ دەقیقەن بۆیە کوتم لە نیوەی ڕێگا هەمیشە دەیبڕێ چونکە ئێرە دەقیقەن ئەو خاڵەیە کە جیاوازی ئینسانای سەرکەوتوو ئینسانی بەدواکەوتەکان خۆی نیشان دەدا مرۆڤی ئەلان لە جیهانی تازەدا پێی خۆشە سەرکەوتوو بێ هومێدی زۆرە ئامانجی زۆرە و قەدیم نەماوە قەدیم ئینسانەکان ئامانجەکانیان چکۆلە بوو داخواستەکانیان لە دنیا چکۆلە بوو زۆر بەرزیان فکر نەدەکردەوە زۆر بەرزە فڕ نەبوون بەڵام ئێستا مرۆڤەکە پێی خۆشە سەرکەوتوو بێ پێی خۆشە بەختەوەر بێ پێی خۆشە لە ژیانی داوەشتانێکە حەست بەوە دەکا کە دەتوانێت خۆشی کە خۆشببختی کە هەیبێ ما بۆ نایبێ دەبێت بڵم کە ئەگەر چاو ئەو بەشی هەمومان دەیکەین ماندووبوون هیلاک بوون بەرنامە ڕشتن فکر لێکردنەوە بیرکردنەوە کە چ بکەم چۆن بکەم دەبێ خۆم زۆر ماندووکەم ئەوەڵێ هەموو بە توندوتیژی هەڵدێن ئەمە بچێ کە لە نیوەی ڕێگادا ماندوو دەبن دە نیوی ڕێگادا دەیبڕن ئێرە هەرەو جورێکە کوتم لەو نقطەیە ڕا ئینسانە مۆ سەرکەوتوکان لەگەڵ ئینسانە پاشکەوتوکان لێک ڕێگایان لێک جدا دەبێتەوە ئەمە ناتوانین بڵێن ئەو کەسانەی بە دویا کەوتون قەت حەولیان نەدا قەت ماندوو نەبوون زۆر کاتە من بە ماین دەروونناسێک کە دە کۆمەڵدا ژیاوم بیستومە کە کوتویانە ئەمەش زەحمەتمان کێشا وەڵاهی ئەمیش هیچ وەخت نەحەساومەتەوە قەت قەتم دەستی بەیسلا حەساوم لەسەر زگی تێردانە ناوە هەمیشە دەستم ماندوو بوو هەمیشە لەشم ماندوو بوو هەمیشە زوو هەستاوم هەمیشە ئامانجم هەبوو بۆ ژیانم حەولم دا وەڵاهی ئەوەی بە مێشکم بیرم لێ کردوتەوە کردومە بەڵام پێنەگەیشتووم و زۆر کات دەیهێنێتە سەرەوەی کە بەختەوەری و شانسی هەیە بەختی هەیە وەڵا نێوچاوانی کارە دەکا نێوچاوانمان کارە ناکا وەک دەروونناسێک ئەو وتانە وتەهایەکەکە ئەمە ناخۆشە ئەوەی کە تۆ بڵێ من هەموو کارێک دەکەم دقیقەن وەک ئینسانە سەرکەوتووکە خۆم هیلاک دەکەم خۆم ماندوو دەکەم ئەو سەر دەکەوێ من سەر ناکەوم و تاوانەکەی بینە سەر چارەنووس و سەر قەزا و قەدەر بڕێک بێ ئینسافیە بڕێک ئەسڵ لە حەقی خۆماندا بڕێک خەمۆکەمان دەکات دڵ ناڕەحەتمان دەکات کە خۆ خودا دوژمنایەتی نییە بۆ بە تۆ نادا بەوێکی دیکە دەدا وەرە وەک دەروونناسێک پێت بڵێم کە جیاوازی تۆ دەگەڵ وی چیە ئەویش ماندوو دەبێ ویش هیلاک دەبێت تا ئێرە هەمووتان مەگیەکە بەڵام ئەو لە مێژە ئەو مەرجەی دەگەڵ خۆی کردووە بە خۆی کوتۆ قەرار نیە و مەسیرە تەخت بێ کە تۆ بە سرعەتی 200 تێدا بڕۆی قەرار نیە هەرچی کردت حەتمەن زوو ئامانجەکەتی لێ وەرگری بەخۆی کتۆ زۆر کەس پەیدا دەبێ کە دڵم سارد دەکاتەوە دڵم دەشکێنێ زۆر شت وەک پەرژینێک پێشم دەگرێ برم دەداتەوە جاری وایە شاید زۆر شەوان خەمۆکە بم دڵەڕاوکە بمگرێ ئەسڵ ناهومێد بم بکەوم بەڵام دەبێ ئەو مەرجەم دەگەڵ خۆم بکەم کە بەیانەکەی هەستمەوە بە توندوتیژی هەستمەوە ئەو شتانەی کە لێی کەوتوم بێنم لێی بکۆڵمەوە بزانم بۆ کەوتم بۆ بەربوومەوە ئەوجار بە قەیبەتتر هەستمەوە ئەو کەسانەی کە سەردەکەون دەبێ وەک دەروونناسێک پێتان بڵم کە هەزاران جارێ بەردەبنەوە هەزاران بار دڵیان سارد دەکەنەوە هەزاران بار هەتا مێشکی خۆی قسەی دەگەڵ دەکا پێی دەڵا دە ڕاوێژدا پێی دەڵا دەڵە بەسە ماندوو بووم هیچ هومێدێک نییە دیتوتە هەموو باس دەکەن هەموو دەڵە نائومێد بە هەموو کەس پەشیمانت دەکاتەوە بەسە دەست هەڵگرە بەسم ماندووکە بەس ئەو ئیسرارە بکە لەوەی کە دەتەوێت سەر بکەوی بەڵام بەشەرە سەرکەوتەکە جۆ نادات. بەڵا دۆستی من بەشەرە سەرکەوتووکە جۆ ناداتێ بە دەڵە من ئیدامەی دەدەم ئەمن ماندووبوونم نییە دروستە هەزار زار بەربەمەوە دیسانەکان دەست پێ دەکەمەوە قە لە لای خۆتان فکرتان کردوتەوە ئەو کەسایەتیانەی کە ئەو کارە گەورانیان دە دنیادا کردووە وەک ئیدیسۆن بە بڕوای گۆ هەر ڕۆژی ئەڤەڵ هەر دەستی پێ کرد و کوتی ئەو پاژنیوەڕۆیە بێکارم بە هەستم بچم لێکۆڵینەوەی بکەم زان بەرقێکی ئیخترا ناکەم ئەلان پێکەنینتان دێ بەڵا بڕوای گۆ چەندە دانە لامپی سووتاندووە چەندە جار شکستی خواردووە چەندە جار بەربۆتەوە چەندە جار ناهومێد بووە چەندە جار ماندووبوونەوەکەی لێکۆڵینەوەکانی گەیشتۆتە بۆمبەستێک گەیشتۆتە دیوار بەڵام چ جیاوازێکی هەبوو دەگەڵما ئەو ماندوو نەبوو ئەو هەستاوەتەوە دەستی پێکردوتەوە ئەوەی بزانن کە ماگە دەمان هەوێ بەرەو سەرکەوتن بچین مەسیرەکەمان بێمانە نیە بێ چەرمەسەری نیە بێ ناخۆشی نیە هەزار پەرژینان هەیە کە دەبێ لێی ڕەت بین بەڵام جیاوازی ئەگەر دەتەوێ خۆت سەرکەوێنی خۆت جیاواز کەوە لەو کەسانەی کە بە دویا کەوتون هەر کات بەربوویەوە بەڵا ئەهاوە یەکێک لە بەربوونەوەکانە هەر کات دڵیان سارد کردو بڵێ یەکێک لەو کەسانەیە کە قەرارە من لێی ڕەت بم جۆ نەدەمە قسەکانی و زۆر کات بۆ خۆمان مێشکی خۆمان مەغزمان دەبا هێندە دەڵێ کە بەس دەست هەڵگرە وەک دەروونناسێک زۆرم دیتووە کە بەشێکی زۆر ئەمە زۆر زار مەسەلەن گلەی دەکەین دەڵێین دایک و بابمان لایەنگری نەکردوین دۆست و برادەرەکانمان ئەو جورێک کە پێمان خۆشە پشتیان نەگرتوین بەڵام وەک دەروونناسێک پێت دەڵێم کە بەشێکی زۆر لە ناهومێدیەکانی مە بۆ خۆمان لە خۆمانی دەکەین شەوانە بە تایبەت ئەو کەسانەی شەوانە درەنگیان خەو لێ دەکەوێت دەرفەتێکی چاکیان هەیە بۆی کە خۆیان شکەنجە دەن دەست لە قوڕقوڕەچکەی خۆیان نێن هەرچی هومێد و هەستی خۆشە لە خۆیانی وەرگرن دڵەڕاوکێکی زۆر بە خۆیان بدەن و تەواوەن لە ژیان ناهومێدت دەکا مێشکی خۆت و ئەمن وەک دەروونناسێک هەموو کات دەڵێم ئەگەر دەزانی شەوانە درەنگت خەو لێ دەکەوێ بە کەل و پەلێک سەی بکە مێشکی خۆت دەرگیر بکەی ئەو فکرانە ئەگەر بە کوردەواری خۆمان سواری سەرت بێ بەرهەمەکەی شتێکی باش نییە بەرهەمەکەی ئەوەی کە دڵت سارد دەکاتەوە دی ڕادەوەستی دی هەولەکەت نادەی و یەکێک لە ئیشتباکانی ئینسان ئەوەیە هەڵەکانی ئینسانەوەیە کە ئەگەر لە مەسیرێک بۆ ئامانجێک ڕۆی و پەرژینێک هاتە بەری و بەری داوە کولەن بابەتەکە دەگۆڕێ ئەوجار دەڵە دەچم ئیشێکی دیکە کارێکی دیکە بەرنمەیەکی دیکە ئەوی دەست پێ دەکەم یای تەواوەتی ژیانی دەبێتە بابەتهایەکی کە تا نیوە ڕۆیشتوو لە نیوەڕا بەهۆی ئەوەی کە بەربۆتەوە تێیدا ئەوەزی کردو چۆتە سەر بابەتێکی دیکە یەکێک لە ڕێگاهای بەیسلا شۆن و ڕەویشەهای موفقیت ئەوەیە کە تۆ ئەگەر ئامانجێکت دانا بە کوردەواری خۆمان بە خۆت بڵێ یا مردن یا بۆ بە حاڵەتی وەی کەم بۆ مان و نەمان دەچم دەیکەم یا تێدا سەر دەکەوم یا خانی خانان یا تۆزیبانە یا تێدا سەر دەکەوم یا هەر ئیدامەی دەدەم ئەوەیە کە ئەنگۆ دەتوانن زندگیکەتانی پێ بگۆڕن گومانتان هەبێ کە ئەگەر ئەنگۆ بێ بڕانەوە هەر ڕێگەکەتانی دامەدا حتمما بە ئامانجەکان و دەگەن فکر مەکەن کە حتمما دەبێت تیمێک بێ تەشویق وکە چەپڵەتان بۆ لێدا بەڵا ئەو بزانن کە ئینسانەکان فقط لەسەر بەرزاییەکان چەپڵە بۆ ئینسان لێ دەدەن هیچ کەس ئەو کاتێک ئەمە بەردەبینەوە چەپڵەمان بۆ لێ نادا هیچ کەس لایەنگریمان ناکا ئەما تا ئینسانەکان تا سەرکەوتوو نەبن هەر ناشیان ناسین پس ئەو کاتێک کە کەس ناتناسێ سەرکەوتونی کەس لایەنگریت ناکا کەس دڵت خۆش ناکا کەس هومێدت ناداتێ ئەتۆ سارد مەبەوە ئەوە بزانە کە ئەو کاتەی کە سەرکەوتوو بووی هەموو دێن چەپڵەشت بۆ لێدەن حەسرەتیشت بۆ دەخۆن و ئەو دەمی ئەو وتە جوانەت پێ دەڵێن کە ئەی خۆزگەم بە خۆی چەند بەختەوەرە ئەتۆ دەزانی کە چەند جار بەربوویەتەوە ئەتۆ دەزانی سەدان بار بەربوویەتەوە هەستاوێتەوە ئەتۆ دەزانی کە سەدان قسەی ناخۆشت جۆ لێ بوو ئەتۆ دەزانی کە سەدان کەس بۆ کە ناهومیدیان کردووی پەشیمانیان کردووی ئەتۆ وەبیرت دێتەوە کە شەوهایەکی زۆر دە کێشەکاندا دە بەربوونەوەکاندا خەمۆکە بووی ترساوی و هومێدت لە دەست داوە بەڵام دیسان ورەت بەرز کردۆتەوە و ئیدامەت داوە بە شکر بە ئامانجەکەشت گەیشتووی وەک دەروونناسێک دەڵم کە ئەمە زۆر کات گلەیی هەرە جورێک کە کوتم لە دۆست و ئازیزەکانمان دەکەین بەڵام ئەگەر بۆ خۆمان متمانەمان بە خۆمان بێ بۆ خۆمان خۆمان بۆ زۆر شتان سازکەین عەیبی مە ئەوەیە خۆمان بۆ زۆر شتان ئامادە ناکەین ساز ناکەین هەمیشە دەڵێن هەر ئەوەی کە ئەمە تەلاشێ بکەین ماندوو بین هیلاک بین بەسە دەبێ ئەوەتان لەبیر بێ کە مەدە کۆمەڵێکدا ژیان دەکەین کە زۆر کات زۆر کەسان عەمدەن بەرلاقمان دەدەنەوە زۆر کەسان هەر بە قەست دەیانهەوێ کە پێشمە بگرن زۆر کەسان کارێک دەکەن کە اتفاقەمە بە دوا کەوین و بۆ خۆشمان لە لای سەرێ خۆمان زۆر دڵسارد دەکەینەوە خۆمان زۆر دڵناڕەحەت دەکەین ئەگەر دەتەوێت بە ئامانجەکانت بگەی و یەکێک لەو کەسایەتیانە بی کە سەرکەوتون و بەگشت دنیادا دەیانناسن ئەو ڕێگای گرتووتە تا ئاخر بڕۆ گومانت هەبێ کە بە ئامانجەکەت دەگەی. لەو ڤیدیۆیەدا چی دیکە سەرتان نایەشێنم. هیوادارم کە لە سەردانی لاپەڕەکەم بکەن هەرەو جورەی کە لە بەڵی ڤیدۆکەدا باسم کرد هەر ڤیدۆیەی من فێڵێکە و گرێیەک دەکاتەوە لێت شەکت نەبێ کە زەرەر ناکەی لە دیتنەکەیان تا ڤیدۆیەکی دیکە هەمووتان بە خودای گەورە دەسپێرم خودا نیگەهدار.